کات دەڕوات، هەنگاوەکان خێراتر دەبن. نزیک دەبینەوە لە ڕووداوە گەورەکە، نزیکتر دەبینەوە لە سەعاتی سفر. لە پشتی شەڕ و ئاڵۆزیەکانەوە هەمیشە نهێنیەک هەیە. لێرە بەهێمنی و زمانی لۆژیک باسییان دەکەین. شرۆڤەی ورد و قوڵ، پێشبینی هاوکێشە ئاڵۆزەکان. چاومان لەسەر ڕووداوە گرنگەکانە لەم سەر بۆ ئەو سەری جیهان. جیهانێک کە پڕ بووە لە ناکۆکی و ململانێ. هێشتا زۆر زیاتر ماوە بیبیستن. چاوەڕێمان بن، سەعاتی سفر نزیکە. وەرزی سێمی پرۆگرامی سەعاتی سفر لەگەڵ عەقید سەلام بەم زوانە.